قوربان گاسی من کردبوو؟ ئەکوو ماڵی تەحیەتم بە قوڕ گرارێ وەڵا کاکە کاشیت نەهێشت. ئەتوو جادر لە چێ لەری کاکە تۆ؟ وەڵا قوربان هەر لە پێش دەکەی بووم لە واجب بووم. ئێ کاکە ئەتوو نازانم جادر کوا چالاکیەکت کوا هیلاک بوونت کوا ماندی بوونت ئەرێ کاکە ڕۆژێک تاوانبارێکت بۆ من نەهێنایە ئێرە دزێکت نەگرت بڵێ گەورەم ها ئەوە دزە ئەوە پیاو خراپە گرتوومە باشە من سبەینێ لە فایلەکەی تۆ چ بنووسم چ چالاکیەکت بۆ بنووسم؟ ئێ قوربان بوو خۆم شەکەرات نافرۆشم لە پێش دەکەی هاوار کەم برێم هەیە کێ دزی کردیە بابێتە کنە من. کو بیانگرم قوربان بم. کاکە مەسەلە شەکەرات و ئەوە ئەوە نیە تۆ دەبێت چالاکیت هەبێت دەبێت خۆتی داکەی ئێمە لێرە دانیشتوین بۆ خزمەتی ئەو خەڵکەی دانیشتوین سەرۆت و سامانی خەڵک بپارێزین جادر باش لێم تێ بگە چاوت بکەوە بزانە تۆ چی تۆ پێت دەڵێن پۆلیس تێگەشتی کەواتە دەبێت تۆ چالاکیت هەبێ ئەو ناوەی ئەو ڕۆژەی دانێی. ناوەڵا ناوەکە وەڵا بزرم کرد. تو شەرەفت کەس هەیە ناوی تاوانبارێکی بزر کردبێ؟ جادر یەک قسەت پێ بڵێم هەتا ئێوارێ ئەو تاوانبارە دزەم بۆ دەگری بۆم دێنێ ئێرە باشە بۆم ناهێنی قەناعەتم پێ بکە هیچ ڕەحمت پێ ناکەم خۆت و فایل و مایلت نەقڵ دەکەم کەس نەزانێ لە بۆ کوێت دەنێرم تێگەشتی؟ قوربان چاوەکەم سەیدی لە چێ بیگرم کا چێوە چوو ماشەڵا دزەکی خوێڕیە خوێڕیە مامۆستا وەڵای خوێڕی چیرۆکەم بە قورعان خوێڕی ئێستا لێی دەدەم مامۆستا دەیگرم سینجی دەگرم سێ سەرجا ئەولای ئەولای بادەم بەس دەچم چەقوو پێ بی چەقووکەم لێ بدا عەیامەن دەچی دوا دەرێن ئام دزەک لە پۆلیسەکی دا چ بکەم مامۆستا. دەی فەرموو بڕۆ. بەسەر چاو مامۆستا. سەیدی با قدم دەبی لە چێن دەربی؟ جا ئەگەر من بمزانیبایە ئەو دزە لە کوێیە بە خۆم دەچووم دەمهێنا پێویستیم بە تۆ نەبوو. من پێت دەڵێم بڕۆ بیدۆزەوە. قوربان درم دەبی لە مالە غەزوری نەبی ئەو کابرایە؟ دوێرە دە بڕۆ بابە بڕۆ ماڵی خەزوری چی بڕۆ بیدۆزەوە بڕۆ بڕۆ لەو شارەی بگەڕێ بیدۆزەوە بۆم بێنە ئێرە هێوارێ. یاڵا دەی فەرموو. بەرێ سەیدی. ئەی قورئان ماتۆڕەکان دزیوە دەبی چێ دزیبی والله ئیش ئەو بیقڕۆبەیە وەی ئەو جارە دەتگرم دەگەی لە من دەدەی واللهی دەتگرم ئەگەر لە بن عەردیش بی لە خۆ ڕای ماتۆرە دزی نانێ براوە شورتەیە فەقیرە گوناحە لۆ دەی دزی کاکە خۆ بەسیتی داریە ناکە لە جێژ لێ عاتر بی. باشە لۆ کوژە بەس پێ والله بەنزین تێدا نمایە کابرای عین بوویتە سایە معرە سایە معرەس بۆچی سایە معرەزان لیاتە بای 2000 بەنزین لە سیارەی دەکەن لۆ تێستی هەر تڕایەکەت پێکرد بەنزین خلاصە بیتن. کورە دەی ئەڵا ماتۆڕە جوانەی لۆ من بەجی هێشتیە بای 2000 بەنزین تێ دەکەم ڕاست دەیفرۆشمەوە دوو هەزارەکەی خۆم لێ دەگێڕمەوە کە دیش هەموو قازانجی حسابە وە نییە تخوا بڕۆ مەغاتە کەس ناتێ بڕۆ. سلام علیکم. وعلیکم السلام سەرچاو یاخوا بەخێر بێی. سلام باشی داچی نازانم چێ. ڕایب ناکەی کوڕم جون دەدەی. ئێخە خوشکم دایکمە تو نازانم داچی چێ تا برم داچی فران کەس. دایکی هیچ کەسێ تو چوزانی من دایکی کێم. دە باش داچێر کەسە چی کوی باشی. مەمنون سپاست دەکەم. بڵێ فەرموو. وەڵای ئیشەکم پێتە. دە خێرێکم پێ بکە بەقوربان. ئەخر ئەتۆ دەزانم پرسیارەک دەکەم دا خێر پێ دەکەم. دێڵە دانیشت دەی دەی. ئێستا مەوزوعەکەی مەوزوع. باشە دەی بەخێر بێی. ئەوە لە کابراشی دەگەڕین یەک دەقیقە ڕسمەکەت پێ پیشان بدەم. ئەلەو زەلامەی دەگەڕێن ئەلەو زەلامەی. ئەو زەلامە نەدیتیا؟ نا واللە بە حەیاتی لەم. ئەدی ئەوە هەچەندە نەزەرێکی عەرام ماگا لێ بکەم شای مەکە زۆر. ئەوە هەر ئەو نیە لابەلا ڕاست. بەرێ وەڵا لابەلایە. لابەلایە. ئەدی ئەوە ئەوە چاوی زۆر عیزە. نا واللە. نا تخوا. هەر لەو مەنتیقەیە نەمدیوە. واللە. ئەمن چەند ساڵە ئەلێرە دادەنیشم. هەمووی ئەناسم. سەرانسەری. ئەو زەلامە نەدیتە؟ ئەو زەلامەم قەت نەدیوە. بڕوا بکە دزەکی ئەوەندە مهیمە ئەوەندە مهیمە بڕوا بکە نیوەی شەوێ دەرزی دەردزیە تو ئاگات لێ نییە. بەس با من پرسیارێکت لێ بکەم قاساش کێ نییە؟ قاسا؟ ها؟ ئەرێ وەڵڵای ئەو زەلامە چی قاسەی ئەو دنیایە کۆتەکەی وا لەبەریتی. هەی کۆرە بم هەش. ئەرێ وەڵڵا ئا زۆر سیفەتە ئەرێ وەڵڵا. بەڕاست. ئەرێ وەڵڵا ئاگات لێ بێ. نا وەڵڵا نایناسم نەمدیوە هەر نەمدیوە. وە ئەگەر دیتت لە هەر جێکی ئاگادارمان کە مەمنونین. دە باشە تۆ ئەوە نا داوا ناکەی و بدۆزی ئەگەر بینی من پێتان بڵێم دە تۆش خێرێ بە من بکە. ئەخر بڕوا بکە ماتۆڕەکەم ئەو ماتۆڕەکەی لێ دزیم ئەو دزە. ئەو ما ئەو دەم و چاو ماتۆڕەکەی تۆشی دزیوە؟ هەردوو چاوی تو کۆرە بێ گەر درۆی بکەم. دەک بە قوربانم بی لەگەڵ ئەو دزەیە. ئامین ئەرێ وەڵا ئەرێ وەڵا بە قوربانت بم مام لە خۆمان چیشمان یاخوا بە قوربانم بن هەردووکتان. ئەرێ وەڵا دیارە قوربان دڕم دەست خوا لەگەڵ بێ خوا حافیزێ بێ دەبڕ بەس خوا ئاگادارم کەوە باشە. بەسەر چاو جا بە چ ئاگادارت کەمەوە؟ وەڵا ئەخر ناو نەبێ کوان دادێم باشە هەبێ ها دیارە لەم مەنتیقەی دەوامەکەی. ئەرێ وەڵا لەو دووی داوام دەکەم. ئێ باشە باشە بەسەر چاو بەسەر چاو سەر چاو خوا لەگەڵ بێ سەر چاو. من غەمی هیچم نییە. بە قورعان ئەترسم ئەو چاو زەقە قاسەکەی منیش بشکێنێ ئەوە دەیگو زۆر عەجایب قاسە دەشکێنێ هەی کۆرە بمەش. مە 500 هیچ ئەمە بە بخەم ئەمە بخەمە ئێرە ئەمە ئەمە شەش ئەمە حەفت ئەمە هەشت ئەمە نۆ ئەمە دە ئەمە یانزە لەو لایەش چوار گۆرەبی هەی ئەمەی بەخەڵک. ئەرێ تەیاڵە لۆ ئەزرا و چمارت خرانە. خێرە وا هاتوە ناو کەپوم کاکە؟ وەڵاهی ئەوە خوردەم پێویست پێویست بوو خوردە ها پارەکە ئەوە دەرێم ئەو دازانم لۆ خوردکە. بینە. ئەگۆ خوردەتان زۆرە داخوا چەند پەردە خوردەت لە مارێ ئێوەن کە. ئەوە پێنج کاکە پێنج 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 ئەمە شەش ئەمە حەفت ئەمە هەشت. ئەمە نۆ ئەوە دە. چییە؟ دوا تەمەشامەکەی دەرێ دەم کڕی؟ ناوەڵە یەک سەنت پێ نادەم. وەڵا دەزانم ئێستا چار زەڵامی وەکی من تا پێ دەکڕی بەو پارەی. دەڵێی تۆم دیوە؟ منت لە کێ دیوە؟ وەڵڵاهی نازانم بڵێم ئێستا چ دەوێ کاکە لە من؟ هیچ. ئەمن ناسی؟ نا ئەوەڵە نەمناسی. دەزانی ئەمن کێمە؟ زوانم. ئەمن ساری هەشتایەکان هەبوو. ئێ؟ فلیمی شاشکابوو ڕەو شاشکابوو. شاشکابوور کێیە؟ ئەو هندیەکە خۆشەکە فلیمە خۆشەکە. ئێ. ئەو جەوەکی ڤیدیۆتان دەبردەوە لێتان دەدا لە ماری. ئەمن ئەو زەڵامم. هەسە پشەکە هەسە هەسە لێردەی. باشە باش. هەسە لێرە بردەی هەسە. باشە. دەبردەی بردەی. باشە پاس. بردەی بڕە بڕە. وەڵڵاهی دەڵێ ئەو زەلامە غەریب. کۆرە بم. کورەوە شورتەکە ڕەسمی پێ پیشاندا. کورە کاکی شورتە کورە چێوە کورە وەرەوە کاکە هەنیسکە بڕ بکە دزەکە ئەم ئەوە ڕۆ خوا بڕێت ها ئەرێ بەخ دیتت ئەوە ڕۆی هاتە لای من 10000 ژوور کردەوە. 10000 ژوور کردەوە؟ ئەرێ بەخوای 10000 ژوور. 9000 بدابایەوە تۆ. وەڵا دەی وەرگە خەریک پارەکەشم بدزێ. خوا بڕێت ها؟ ئا دەست پیسە. وەڵا پێگرم لێ. ئەوە چی؟ یەک شاپێ های یا یەک شاپێ های لێ دەدەم. ڕاستەکە حەق خۆت. ئێستا ماتۆڕم پێ بایە. سواری سە ماتۆڕم یەک سۆفم لێ دەڕاست دەڕەشم. دەست خۆتە بەرە. سلام علیکم. سلام سەرچاوم. کاکە کوی؟ خێر بێ سەرچاوم. باشی؟ خێر بێ فەرموو با خزمەت بکەم. ئەرێ موبایل دێ موبایل؟ ئەو موبایلە گیانەکە. ئەو ئایفۆن حەفتەی حەفت حەفتە یان حەفت ئەو ئەو ئەسکەکەم دەوێ. ئایفۆن حەفتت دەوێ؟ ئا حەفت حەفت. وەڵایی کاکۆ ئایفۆن حەفتمان نمایە بەس شەشمان مایە. وەڵایی ئەم گۆتە حەفتمان لۆ بکڕم بەخۆ دەزانی بچمە مارێ مندار لێم عێدز دەبن. ئەوجا گەر ڕادەوەستی ها دەچم لەو جینای لۆت دێنم. فەرموو فەرموو احتیاجە وەڵا. احتیاجە؟ ئەرێ وەڵا. ئەی دە باشە بەس ئاگاش لە دوکانی باشە. کورە بەسەر ئەو چاوە. هەر ئا دوسێ دەقەم پێ دەچی لێمەوە. بەسەر چاو. چێوە چۆ برادەرە؟ کورە دە باشە محەممەدیش نەیماوە دێ دیارە خوا ڕزقەکەی نەناردیە. وەڵاهی پیاوەکی باش دیار بوو دەیگۆ لۆ مارێمەوە پێ دەچی بە عەجەلە بی لە ژنەکەی بترسێ بچی مۆبایلەش لۆ بکڕی لۆی بباتەوە. سەرچاو سەرچاو. السلام عليكم سلام سەرچاو باشن خزمەت کەم والله ئەوهای خزمەتم کە ئەوە ڕاستی پێ نەگیشم. وەڵای کاکە وزان تو بە غەڵەت هاتی. وەڵای کاکە من ئیجازەمان هەیە. وزان هاتمە مزگەفتێ قوربان. ئێ مافوقی ئاسایشمان هەیە. ئێ بەێ تەواو. ئێ وەڵای کاکە مۆبایلیشم ئەمن بە غەڵەت دایتە کەس بەێ مۆبایلی کەونم و ناو شتانە خراپ شتە. بەڕاستی تۆ؟ ئێ نا وەڵا. ئێ دەست خۆش بێ مشان ئەمەش نەفەری ئەوهامان دێ. چاوەکەم دەست خۆش بێ. بەس ئیشەکەم ئەمن ئیشم بە تووە سێ چار پرسیارت دەیکەم دەڕۆم. ئەتو بە غەڵەت هاتی برام. نا پرسیار پرسیار دەیکەم تۆ تیا دێ پرسیار کەم. فەرم با خزمەت کەم بەردانیشە. نا لە عەلی دانیشە. لە عەلی؟ ئا لە عەلی دانیشە. فەرم زۆر ماندیمە من. سەرچاو. یا اللە کاکە جا ئەزوزان ئیشەکەی من چیە قوربانت بم ها بزانە ئەو ڕسمەی دەبینی برایەکەم ئەو ڕسمە براتە؟ ناوەڵە برام نییە ها ئەوە ئەمە زاتە؟ ناوەڵە هەموو زاشم نییە کوڕی خاریشت نییە؟ ناوەڵە کوڕی خاریشم نییە کوڕە خوشکیشم نییە پلچیشم نییە داچشم نییە هەر ناشیناسم. دەرێ باشە ئەدی لۆ ئەوە فلتەر لێ نەدا تۆزێک جەریدە پرسی بدابا تۆزێک جوان بکردبا ئەوە چیە بەس مەیمونان دەچی. کاکە لۆم ڕسمی مایکل جاکسۆنم گرتیە چم ڕسمی کریستیانۆمی نایە لۆ تو تو سەرێوە. ناڵە چیەوە؟ بە فیرعەونی ناچی؟ کورە ناڵە فیرعەون جوانترە. وەڵا فیرعەون جەلی لێ نەدا قەت. کورە ناڵە بێ مشکلە بلۆ خۆیت بەس دەنووست. کاکە زای ئەو زەلامە چیە بەقوبان ئەو زەلامە دزە دز. دزە؟ ها دزە وەڵا دزە بڕوا بکە ئەو مەنتیقەی نەهێشتیە. چەک پێ برێم؟ نا وەڵا. پیاو نیە دزی لەم بکە با پێت برێم. وەڵا دەزانم نە تو عافیە عافیە دەست خۆش بژی. ئەمن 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 لەبا دوو چاوی شەش چاوم هەیە. دەست خۆش عافیە ئەمن نەفەری هەم خۆش دەوێ. بشی بینم نا یەکسەر دەیگرم. دەست خۆش بی عافیە دەست خۆش بی ئەجە قوربان لەگەل هەر چێکی تری ئاگادار مەکەی مەمنونم. دەرێم کاکە دیر مادەم ئەوە دزە لۆ سەرتان سفر نەدەکرد. سەری چێ سفر کەین؟ یەو دزەی. تو عەجەلە کنمان با ئێمە دەمان کردە مەیمون خۆ ئەوە ئەوە لە کنمان نیە ئەو ڕسمە لە فەیسبوکی دەرینە. فەیسبوکی هەیە؟ ئا فەیسبوکی هەیە ئەوە. برێ فەیسبوکەی بەناوی کێیە؟ برم چزانم ئەوجا. من دڵ پاکم. دزە و دریش پاکە. وەڵا وەدەرێ. خوێڕی. وەڵای بەس بە مەیمونان دەچی. وەڵای بەس وەڵای بەس بە مەیمونان دەچی. مۆزە چی لۆ مەتی قەشنی مۆز مۆزیش دەخوا. هەری گرە گرە توخوا دزراوم لێی چووی. خوا وەنیە؟ شارە شارە. بیدڕێنە. کورە نانو نا دەرێ. ئیشە ئۆ ئیشم پێ دەبێ وەڵا قسەی چی. مۆز خۆر. درم تێنێ نیە ئاوا کلۆ بینم؟ نا وەڵا دەڕم دەیگرم. قوربانم ئەگەر لە هەر جێی زانیاری تێ بوو پێم برێ با دەمانچەیشم دێ. قوربانت باشە دیارە حەیاتی من چای من. تخوا ماچ بوو. نا وەڵا ئەوە شرپە بوو. کورە لایەکت پۆلیش کردم. وەڵا لێ ئەو تو نەبێ و نوع ماچ لە کەس ناکەم قوربانت. مەمنونم سەرچاوم. چاوی دەر ئەم دەڕم چیشی نیە؟ سەرچاوم. تخوا ئاگادارمان کەوە باشە قوربانت چاوەکەمی چاوەکەمی چاوە. بیرم دەرهاتووی مان بەخۆش. سەرچاوم سەرچاوم. ئاقا بەخێر بێیت. ئەو مەنتیقە لۆ چۆر بووە. کورە هەتیم ئەو ئەو ڕسمم نیشاندا ئەو کابرای دەمێتی بوو. وەڵا هەمووی لۆ ساف کردیمە. ئەوە فەیسبووشی بەناوی دڵپاشی دانابوو. هەی گوو بە دڵت ئەرێ وەڵا. ئەوە دەنگۆ لە ژنی دەترسێ. کورە ئەوە لە شوڕتەی ناسی لە ژنی دەترسێ. هەتا زۆر خۆم بگەینەوە شوڕتەی. تووشی کورسیەکی بووم کوردە بە ڕاکشێ بەڕەشی سەیدە قوربان زەکو بە منیش دز دەرێ بیبەری تێکرا دەگەمەوە سەری فەرعی لە سەری فەرعیەوە ئەوە چیە مالی بە قوڕێ نەگیرا لێ بڕەشی لێ ئیسراعەت بکەم سەرخەوشی بکەم ئای باوکە وەی بڕبڕی پشتم دێژی خوا دەزای دەرێ دیوارم کردی وای. خوا تەمەشاکە بزانە واجبیان بە چێ کردیە ئەو قەلەمونەی واجبیەوە ڕزام ئاگرەکەی پێ نییە ئاگر کاکە ئەو کاچی پۆلیس ئاگرت پێ ئاگر ئاگر ئەرێ وەڵا ناوڵی لە چەرخم پێ کا چەرخم دێ ئەگە زەحمەت نییە ڕەدەی دەری داوە شەرمارت خرانەوی دەست دوان ڕاگرە دەست دوان ڕاگرە پێ بکەن ئاتخوا زغارە پێکردنە یان قەسمەری پێکردنە جوان باشە دەی بنو بنو ئەوە دوو دزەک دەگەڕێم دز دزان دەگەڕێی ئەرێ وەڵا ڕسمی دزەکە پێشاندام ئەرێ وەڵا وەڵا کابزانم ئەو دزەیە ئەوەیە ئا بە زۆر تەمشای مەکە ئێ والله بیگرم یا ئێ ڕاست دەبی گوێی دەربین گوێ ئارا گوێی دەربین. نا دەیگری ئینشاءاللە ئینشاءاللە دەیگری بابێ بابم. بە قورعان هەو بوو ئەی کات جانتایەکەم کات بە قورعان ئەو دز بوو بە قورعان ئەو دزەکە بوو کۆتۆرە بڕۆنێ بزانە بەو ڕۆژە ڕۆنە دزی لێ کردم. نەبوو ئەتو نەبووی ئەتو نەبووی ها درە برازای فیرعەونی ئەتو نەبووی بگرە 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 درە من نەبووم ئەوە داکمە ها ئەوە داکمە ئەوە ئەوە نەکمە ئەوە نا سمێرت ئەوە جمچی لەگە جمچی. ئەو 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 گرتت کاکە دەست کاکە ئەوە تازە ئاگام لێ بوو هات ئەو کتابەی لەسەر سینگم هەبوو. ئەرێ وەڵا. ئەوجا ئەمیش ئەوە تەسمیلی جەنابتانت کرد ئەنگۆش وەکو پیاوی حکومەتی دام و دەزگای حکومی بۆ خۆتان ئیجرائاتەکەی لەگەل بکەن و تەواو. قوربانی تو بم زۆر زۆر سپاستان دەکەم. لە خزمەتدام. بەڕاستی بەڕاستی ئێوەی هاوڵاتی سەلماندتان شان بەشانی برا پۆلیسەکان و ئاسایشەکانمانن لە گرتنی تاوانبارەکان دەستان خۆش زۆر مەمنون.